دوای مژدەی سەرکەوتنی ڕاپەڕینی جەماوەری شاری سلێمانی و لە نۆی ئازار و لە ڕۆژێکی مێژوویی وەک ئەمڕۆدا جەماوەری شاری دەربەندیخان لە دژی زوڵم و ستەمی بەعسییەکان ڕاپەڕین. ڕاپەڕینی جەماوەری شاری دەربەندیخان بە درووشمی بەعسی قڕانە لە بڵندگۆی مزگەوتەکانەوە دەستی پێکرد و لە بەرەبەیانێکی زوودا تەواوی دام و دەزگاکان و دەسەڵاتی فەرمانڕەوای ڕژێمی بەعسیان کۆتایی پێهێنا و بۆ یەکەم جار خۆری ئازادی بە ئاسمانی شارەکەدا هەڵهات. بەشداربووانی ڕاپەڕین باس لەو ڕۆژە مێژوویە دەکەن کە چۆن هێزی گەورەی دوژمن لەبەردەم ئیرادەی پۆڵاینی خەڵکی شارەکەدا تێکشکا. لە ڕۆژێکی وەکو ئەمڕۆدا گەرمترین جوانترین پیرۆزبایی ئاراستەی شاری دەربەنیخانی خۆشەویست ئەکەین کە لەم ڕۆژەدا ئەم ڕۆژە ڕۆژێکی مێژووییە کە گەلەکەمان و جەماوەری شاری دەربەنیخان ڕاپەڕین دژی زوڵم و زۆری ستەمی بەعسیەکان و لە ماوەیەکی زۆر کورتا کۆتایان بەو ڕژێمە داپڵۆسێنەرە هێنا. بە بۆنەی یادی ڕاپەڕینەوە زۆر سوپاسی شاری دەربەنیخان ئەکەین، پیرۆزبایی لە خۆم و لە شاری دەربەنیخان ئەکەم بە بۆنەی ڕاپەڕینە مەزنەکەی 91 ەوە و زۆر زۆر چست و چالاکانە جەماوەری شاری دەربەنیخان ڕژانە سەر جادەکە و پەلاماری حامیەی دەربەنیخان کە حامیەیەکی عەین دارالسەر بوو بە ماوەیەکی کورت لەناو چوون و لە ڕاپەڕینی جەماوەری شاری دەربەندیخاندا هەماهەنگی و پەیوەندییەکی بەهێز لە نێوان شانە و ڕێکخستنە نهێنییەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە ناو شار و خەڵکی شارەکەدا هەبوو بە پشت بەستن بەو بەرنامە و پلانەی کە بۆ ڕاپەڕینی شارەکە دانرابوو. هەموو خەڵکی دەربەنیخان بە ژن و بە پیاو و بە پیر و بە گەنجۆ لە گەڵمانا بوون. هەر ئەوە نەبوو بڵێین ئێمە پانزە کەس یان سی کەس ئەمە بوو. فیرقەیەکی تیا بوو چوار پێنج هەزار جوندی بە قەوەتی ئیستیخباراتی تیا بوو. دوای ئەوە فیرقەیەکی تیا بوو هەموو قەوەخاسە بوو. ئەم دەربەنیخانە هەر ئەم دەربەنیخانە بوو لەیراوە لەیراوە کیمیابارانی دۆڵی بانیە دۆڵی قەراخی ئەکرد و سەویسێنانی ئەکرد. شوێن و پێگەی دەربەندیخان بەلای ڕژێمی بەعسەوە گرنگیەکی بەرچاوی هەبوو، هەر بۆیە بەسەر بازگە و ڕەبیەیەکی زۆر تەنرابوو، سەرەڕای ئەوەی حەشارگەیەکی گەورەی چەک و تەقەمەنی بوو کە لە شاڵاوی ئەنفال و جینۆسایدکردنی خەڵکی ناوچەکە بەکاری دەهێنا. دواجار لەبەردەم ئیرادەی پۆڵایینی جەماوەردا تێکشکان و کۆتایی بەدەسەڵاتیان هێنرا. دوای ئازادکردنی شارەکەش، دەربەندیخان بوو بە دەروازەی ڕاپەڕین بۆ ناوچەکانی گەرمیان. سەلام ڕەوف گەلی کوردستان. دەربەندیخان.